سڵاو بەڕێزان ئەم کاتتان باش بەرنامەی ڕووماڵی هەفتەتان پێشکەش دەکەم لەم دیدارە بە ئامادەبوونی بەڕێز مەهاباد کامیل سەرۆکی زانکۆی هەڵەبجە کۆمەڵێک تەوەری تایبەت بە دۆخی زانکۆکان و ئەو بەربەستانی کە بوونەتە لە پەر لە بەردەم پێشکەوتنی زانکۆکان تاوتوێ دەکەم ئاشکرایە زانکۆ ئەو ناوەندە مەعریفە گرنگەیە کە تەواوی چاوەکانی کۆمەڵگا بۆ خۆی ڕاکێشا بۆی کە وەکو دەواازێکی گرنگی گۆڕانکاری لە کۆمەڵگادا وێنا دەکرێت. بۆچی تاوەکو ئێستا زانکۆکانی ئێمە نەیانتوانیوە وەڵامدەرەوەیەکی باشی خواستە ئابوورییەکان بن لە بازاڕ بەوەی کە کادری موختەس لەم بوارەدا پێبگەین و پێشکەشی کۆمەڵگەی بکەن؟ ئەو مەنهەجەی کە وەکو سیستمی مەنهەجی خوێندن لە زانکۆکانی ئێمە پەیڕەو دەکرێت تا چەند سیستمێکی گونجاو و لەگەڵ واقعی سەردەم و کۆمەڵگەی ئێمەدا دەگونجێت؟ ئەم سیستمە کاتی ئەوە نەهاتووە کە گۆڕانکاری تێدا بکرێت و ئەم گۆڕانکاریە دەبێ لە کوێدا بکرێت؟ من لەگەڵ هەموومانە لەسەر بابەتی شێوازی بەڕێوەچوونی پرۆسەی خوێندنی ئەمساڵ لە زانکۆی هەڵەبجە بە دیاریکراوی دەوەستم و پرسیار لە میوانەکەم بەڕێز دکتۆر مەهاباد کامیل عەبدوڵا دەکەم. دکتۆرە سپاس بۆ ئەم دەرفەتە. زۆر سپاس بۆ ئێوەش. سپاس. دووبارە بەخێر بێیت. پێش ئەوەی سەر تەوەری سەرەکی بەرنامەکە کۆمەڵێک پێش بەرنامەکە سەیری ڕیکلامی بەرنامەکەم کرد کۆمەڵێک کۆمێنتی زۆر هاتبوو پرسیاریان کردبوو دەربارەی شێوازی بەڕێوەچوونی خوێندنی ئەمساڵ لە زانکۆی هەڵەبجە شێوازەکە چۆن هیچ جیاوازێکی لەگەڵ زانکۆکانی دیکەدا؟ دەستان خۆش بێ لە ڕاستیا ئێمە وەک زانکۆی هەڵەبجە لە چوارچێوەی ئەو زانکۆیانەین کە لە وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی دایە یەکێکین لە زانکۆ حکومیەکان ئەم زانکۆیە هەڵبەتە ئەنجومەنێکی تایبەت بە خۆی هەیە بەڵام ئەو بڕیارانەی کە ئەنجومەنی زانکۆی هەڵەبجە دەیدا پاڵپشتە بە بڕیارەکانی ئەنجومەنی وەزارەتی خوێندنی باڵا ئەو سیستمەی کە بەڕێوە ئەچێت لە ناو زانکۆی هەڵەبجەدا بێگومان خۆتان ئەزانن بارودۆخێکی نائاسایی هاتووتە پێشەوە لە هەموو جیهاندا بێگومان ئێمەش پشکمان بەرکەوتووە لەو بارودۆخە هەم وەک زانکۆی هەڵەبجە هەم وەکو هەرێمی کوردستانیش بۆ سەرجەم زانکۆکان ئەم قسەیە هەر دروستە. دوای ئەوەی کە وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی بڕیاری یا کە خوێندن ئاوێتە بێ ئێمەش زانکۆی هەڵەبجە بڕیاری ئەومان ناوەکو ئەنجومەن خوێندن خوێندنی ئاوێتە بێ دەرسەکانی کە پراکتیکن باش لە ناو کەمپەسا بن دەرسەکانیشی کە تیۆرین واتە نەزەرین بە ئۆنلاین ئەم وانانە بخوێنرێتەوە هەڵبەتە ئەمە لە چواری دەوە ئێمە دەستمان کردووە بە خوێندن بەشێکمان لە کەمپەسین بەشێکیشمان لە بە ئۆنلاین واتە ئەوانەی دکتۆرە ئەم شێوازە خوێندنە کە وەکو ئەلیکترۆنی ناوزەند دەکرێت بە سیستمی ئاوێتەیی کاتێکی دیاریکراو هەیە تا ئەم کاتە ئەم شێوازە بەردەوام دەبێت و دواتر بەپێی بارودۆخە تەندروستیەکە بژاردەی دیکەتان هەبێت؟ لە ڕاستیدا ئێمە تا 25 ی مانگ ئەم بڕیارەمان ناوە، هەڵبەتە پێش 25 ی مانگ جارێکی تر ئەبێ وەک ئەنجومەن دانیشینەوە، بەپێی ئەو ڕەوشە تەندروستیەی لە هەرێمی کوردستانا و بە دیاریکراویش لە ناو هەڵەبجەدایە ئەبێ بڕیارێکی گونجاو بدەین، چونکە لێتان ناشارینەوە ئێمە گیانی خوێندکارەکانمان لە هەموو شتێک لەلا گرنگترە، ئەبێ گرنگیەکی بەوە بەین کە تا بتوانین کەس تووشی ئەم حاڵەتێکی تەندروستی خراپ نەبێ کە دواتر ئێمە نەتوانین کۆنتڕۆڵی کەین نەتوانین چارەسەری کەین ئەبێ هەموو بوعدەکانی هەموو لاکانی لێک بینەوە چونکە ڕاستە زۆر جار ئەوترێ خوێندکار یەتە ناو هۆڵەکانی خوێندنەوە با دەمامک بکا با ئەوە بکا بەڵام خۆ ئێمە لە ناو بەشە ناوخۆیەکانە ناتوانین چاودێری تەواوی خوێندکارەکان بکەین. دکتۆر ئامادەی قوتابیان بۆ وەرگرتنی ئەم سیستمە چۆن؟ ئێمە لە ماوەی ڕابردوو بە تایبەتی لە سەرەتای دەستپێکی خوێندن لە زانکۆی سلێمانی کۆمەڵێک خۆپیشاندانی قوتابیانمان بینی لە زانکۆی هەڵەبجە بارودۆخەکە چۆنە قوتابیان ئامادەی وەرگرتنی سیستمەکەن یانی لە ئاست تموحی ئەوەدان بەشداری دەکەن؟ ڕێژەیە ناتوانین بڵێین لە سەدا سەدە بەڵام ڕێژەیەکی باشیشیان بەشداری ئەکەن یەنە ناو سیستمەکەوە لە سیستمەکە چۆن ئەڵێی وەڵام دەرەوەی ئەو سیستمەن کە هەیە بەڵام ناتوانین بڵێین لە سەتا سەد ئومێدمان وایە لە داهاتوودا خوێندکار خۆیان خەمی خۆیانیان خۆیان بخۆن لەوە تێبگەن کە ئەمە بارودۆخێکی ناچاریە چارەسەر نییە لەمە زیاتر ئێمە بۆ بەرژەوەندی ئەوانەکەین ئەویان بیر نەچێت کە ئەمە زیاتر فشارێکی زۆر زۆرە بۆ مامۆستا وەک لەوان ئەوان یەن ئامادە بن دەرسەکان وەرەگرن و تەواو بەڵام مامۆستا بێ ئامادەکاریەکی زۆر زۆر بکا بۆ ئەم سیستمە لەگەڵ دکتۆر بە ڕوونی بە دیاریکراوی قوتابی لە کوێی سیستمەکە گلەیی هەیە تێبینی هەیە؟ خوێندکار کێشەی ئەوەی هەیە کە ئەڵێ بۆ نموونە مۆبایلی زیرەکم نییە خەتی ئینتەرنێتم باش نییە کارەبام باش نییە کە لە ڕاستیدا بەشێکی ئەم قسانە ڕاستە دروستە بەڵام بە دیوێکی تریشا ئێمە متمانەمان بە خوێندکارەکانمان هەیە چۆن سەرجەم سۆشیال میدیا بە هەموو شتەکانیەوە بەکار بێنن ئەتوانن ئەمەش بەکار بێنن چونکە ئێمە ئەڵێین ئەلیکترۆنی واتە مەرج نییە لەو کاتەیا. ئامادەی دەرسەکان بێ، دەرسەکان لە پۆرتاڵەکە دائەنرێن، خوێندکار هەر کاتێ دەستی پێ بگا ئەتوانێ دەستی پێ بکات. دکتۆر سیستمەکە مرونەتی ئەوەی تێدایە بۆ نمونە ئەگەر قوتابیەک بە باشی لە وانەیەک تێنەگا یانی دەرفەتی ئەوەی هەبێ کە پەیوەندی بە مامۆستاکەیەوە بکات و بێگومان بێگومان ڕوونکردنەوەی باتێ بەڵێ کۆمێنتی بەڵێ هەبێ لەسەر بابەتێک؟ بێگومان خوێندکار ئەتوانێ بە بەردەوامی لە پەیوەندی ڕاستەوخۆیا بێ لەگەڵ مامۆستایا ئایا لە ڕێی پۆرتاڵەکەوە بێ ئایا لە ڕێی نامەوە بێ ئایا لە ڕێی هەر جۆرێک بێت لە پەیوەندییەکانی کە لەم سەردەمەیا باوە هەموومان بەکاری هێنین دڵنیام خوێندکاریش خۆ لە کەونێک تر نەهاتوون لە دنیایەکی تر نەهاتوون سەرجەم ئەمانە توان بەکار بێنن. بەڕێوەچوونی ئەم سیستمە بەم شێوازە لە داهاتوودا گرفت بۆ ئاستی زانستی قوتابی دروست ناکات؟ بەرچاوتان ڕوونە کە نەتیجەکەی چۆنە بێت؟ گرفت بۆ خوێندکار دروست ناکا ئەگەر خوێندکار خۆی مەبەستی هەبێت. مەبەستی هەبێت و بیەوێ چونکە لە وڵاتانی دنیا ئەزانە هەنێ جار خوێندکار خۆی تەنانەت بە ئۆنلاین و بە ئینتەرنێت خۆی بە دوای سەرچاوەیا ئەگەڕێ خۆی بە دوای زانیاریا ئەگەڕێ ئەگەر خوێندکار خۆی بیەوێ ئەتوانێ فێر بێت چونکە یەک کێشە هەبوو خوێندکار جاران یاخود ساڵی پاریان و دەرسە پراکتیکیەکان ئێمە ناتوانین بە ئۆنلاین وەرگین ئێمە ئێستا ئەوەشمان نەهێشتوە پراکتیکیەکان لە کەمپەسە خوێنرێ واتە ئەوەی لەسەر خوێندکارە لایەنە تیۆریەکەیەتی لایەنی تیۆریش ئەو پرسیارانەی کە ڕوون نین، کە ناشەفافن، کە لێیان تێناگا لەباتی دوو جار، سێ جار بۆ چوار جار توانێت لە مامۆستا بپرسێتەوە. پێشم وابێ تەنانەت ئەزموونەکە یەک یارمەتیم بەی ئەوسا فەرموو. ئەگەر مامۆستا لە هۆڵا یەک جار دەرسەکەی شەرح کراوە ئەکرد، ئێستا تۆمار کراوە، خوێندکار ئەتوانێت چەند جارێک لێی باتەوە. خۆت ئەزانی دەرسی ڕیکۆرد کراو، تەسجیل کراو، تۆمار کراو، ئەتوانێ خوێندکار جارێک گوێی لێ گوێی لێ گرت تێناگات، دووەم جار جارێکی تر گوێی لێ ئەگرێتەوە، سێیەم جار گوێی لێ ئەگرێتەوە. واتە بەڕای من ئەگەر خوێندکار مەبەستی بێ و بیەوێت و دڵنیاشم ئەیانەوێ خوێندکار خۆ ئامانجەکەی ئەوەیە ئەبێت ئەمە بەلای ئەوەوە باشتر پرۆسەکە بکات زانیاریەکە بگات باشە. معلوماتەکە بکات knowledge ەکە بکات وەک لە ئەو چەند حاڵەتەکانی تر. مانگەی کۆتایی ساڵی ڕابردوو کە کرا بە ئەلیکترۆنی ئەمە هیچ دەورێکی هەبوو بۆ ئەوەی کە قوتابی وەکو ئەزموون ئەمەی وەرگرتبێت و لەم ساڵدا جۆرێک لە دەست و پەنجەی نەرم کردبێت لەگەڵ بابەتەکە؟ ئەزموونێکی زۆر زۆر باش بوو بە حوکمی ئەوەی کە ئێمە لە کۆتایی ساڵا خوێندکار هەمووی ڕاپۆرتی کرد هەمووی لە ڕێی ئەوەی کە پێشتر خوێندوێتی ڕاستە لەوانەیە بڵین 100% نەبوو بێ بەڵام دیسانەوە ئەزموونێکی سەرکەوتوو بوو ئێمە بە ئەزموونێکی سەرکەوتوویە زین بە کۆی پرۆسەکە هەڵبەتە لێرە و لەوێ شتێکەیە ئەم بابەتێکی ترە بەڵام کۆی پرۆسەکە ئێمە بە سەرکەوتووی ئەزانین بەوەی کە گرفتێکی زۆر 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 گەورە هەبوو بەڵام ئێمە لەگەڵ ئەو گرفتە گەورەیە چۆنڵی دەست پەنجەمان لەگەڵ نەرم کرد توانیمان خوێندکاریش تا ڕادەیەک تێگەێنین کە ئەمە بۆ بەرژەوەندی تۆ ئەمە کراوە چار نییە ئەگەر یا ساڵێکی خوێندنت ئەبوو بفەوتێ یا ئەوە تا ئەبێت تۆ لەگەڵ ئەم پرۆسەیە بڕۆیت و بەردەوام بی و ئەوەشمان بیر نەچێت لە سا 25 مابوو لە سا 75 دەرس و دەور خوێنرابوو پار ئەم لە سا 25ەش تا ڕادەیەک دەتوانین بڵێین پرۆسەکە پرۆسەیەکی تەواو سەرکەوتوو بوو، ئەگەر بەشێکیشی هەبێت لێرەو لەوێ وەک وتم کاری نەکردۆتە سەر ئەوەی کە ئاستی خوێندکار بێنێتە خوارەوە. دکتۆر ئەمە وەکو پێشەکی گفتوگۆکەم لەگەڵ بەڕێزتا کە ئەو پرسیارانەی گرنگ بوو من وەڵامەکەم بە ڕوونی دەستکەوت سپاس. دەمەوێت یانی لەسەر ئەوە قسە بکەین بەڕێزت پێم وابێ لە ماوەی کەمتر لە ساڵێک وەکو سەرۆکی زانکۆی هەڵەبجە دەستبەکاریت. دەمەوێت هەر لە ڕووە زانستی و ئەکادیمیەکەیەوە پێناسەیەکی زانکۆ بکەیت بەدەر لەو تێگەشتنە عامەی کە بۆ بۆ زانکۆ وەکو ناوەندێکی مەعریفی هەیە زانکۆ چ مەدلول و مانایەکی دیکە هەڵدەگرێت؟ لە ڕاستیدا بوونی زانکۆ لە هەر شوێنێکا مانا و بەهایەکی گرنگی خۆی هەیە، ئەمە تەنها بینایەک نییە لە شوێنێکا دانرابێت و تۆ چوارچێوەیەکە بێ دانرێ، لە هەر شوێنێکا زانکۆ هەبوو چاوی زیندووی ئەو وڵاتەیە، ئەو کۆمەڵگەیە، ئەو شوێنەیە کە هەیەتی، ئەبێت زانکۆ بە جۆرێک بێت ببێ بە ڕێنیشاندەر بۆ تەواوی کۆمەڵگا لە سەرجەم بوارە ڕۆشنبیری و زانستی و مەعریفییەکانا کە سەردەم ئەیخوازێ. هیوادارین و ئێمەش بەرنامەمان بەو جۆرە بووە کە بتوانین تێکەڵاوییەکی تەواومان هەبێت لەگەڵ کۆمەڵگای هەڵەبجەیا، لەناو خەڵکی هەڵەبجەیا بین، ڕاستە بیناکەمان شوێنێکە جیاوازە لە جێگایەکی ترە، بەڵام هیچ کاتێ ئێمە زانکۆمان لە خەڵک جیا نەکردۆتەوە. ئێمە و خەڵک، ئێمە و کۆمەڵگا دوو دیوی دراوێکین، نە ئێمە بەبێ ئەوان ئەتوانین، نە ئەوانیش بەبێ ئێمە ئەتوانن. ئەمانەوێ لە ڕێی زانکۆوە ئێمە پەیامێک بگەیەنین بە خەڵک و لەوێشەوە ئێمە ئەزموونەکانی خەڵک بگوێزینەوە بۆ ناو زانکۆ و بتوانین هەماهەنگییەکی زۆرمان هەبێت. پێم وایە لەوانەیە ئەگەر هەرچەنە موددەکە زۆر کەم بووە کە ئێمە لەوێ بووین و کەرەنتینە بووە خۆتان نەزان، بەڵام لەگەڵ ئەوەشا پەیوەندییەکی زۆر باشمان لەگەڵ خەڵکی دکتۆر هەڵەبجەدا دروست لێرە و لەوێ کردووە. حەتمەن بەڕێزت کە ماوەیەکی زۆرە لە بواری خوێندنی باڵا و زانکۆ ئیش دەکەی حەتمەن بە وردی ئاگاداری ئەم بابەتەی. بۆ ئەو تێگەشتنە عامە لای کۆمەڵگە، لای قوتابی، لای تەواوی چین و توێژەکان دەربارەی زانکۆ هەیە کە زانکۆ نەیتوانیوە وەڵامدارەوەیەکی باشی خواستە ئابووریەکان بێت لە کۆمەڵگا بەوەی کە کادری مختەس پێ بگەینێ کۆمەڵگە پێویستی بە چییە یعنی زانکۆ بتوانێت گۆڕانکاری گەورە لە کۆمەڵگا دروست کات بۆ بۆ زانکۆی ئێمە نەیتوانیوە ئەمە بکا؟ وەڵا ئەم پرسیارە زۆر جارەکرێ بەداخەوە یعنی هەستەکەم هەڵە تێگەیشتنێک هەیە لەمەیە باشە زانکۆ پڕۆگرام ئەیا بە تەلەبە بە خوێندکار بۆ ئەوەی کە خوێندنەکەی تەواو کا ئێمە ناوەندێک نین بۆ دۆزینەوەی کاری خوێندکار پڕۆگرام هەیە تۆ ئەیەیتێ دەرسەکان تەواوەکە خوێندنەکە ئەخوێنێ بەڵام ئەوەی کە بڵین دوای خوێندن خوێندکار کاری دەست ناکەوێت پەیوەندی بە خوێندنی باڵاوە نییە پەیوەندی بە وەزارەتەکانی ترەوە هەیە ئەگەر پەیامەکە مەبەستم ئەوەیە بۆ نمونە واقعی کۆمەڵگەی ئێمە بازاڕ ئێمە پێویستی بەچی هەیە ئەم بەشانە زیاتر برەوی پێ بدرێت نەک ئەوەی کە بۆ نمونە خوێندنی باڵا بەرپرس بێ لەوەی کە دەرچووی زانکۆ دامەزرێنێ. لە ڕاستیدا خۆی ئەمە چەند ساڵێکە پێم وایە لە کابینەی پێشتریشە و ئەم کابینەیەش زیاتر وەزارەتی خوێندنی باڵا گرنگی ئەیا بەوەی کە ئەو بەشانە بکرێنەوە کە بازار پێویستێتی ئەو بەشانە گرنگیان بازار پێویستی بە زۆر شت هەیە و کۆمەڵگەش پێویستێتی نابێ ئێمە تەنها گرنگی بە بازار بین ئەی کۆمەڵگەش پێویستی بە هەنێ لایەنی مەعریفی و لایەنی ڕۆشنبیری هەیە ئەبێ هاوسەنگی بپارێزرێت لە هەردوو بارەکەدا، بەڵام پێم وایە هەم کابینەی پێشوو هەم ئەم کابینەیەش تەواو جەخت لەسەرە و زۆر جار ئێمە داوای ئەوە ئەکەین لە وەزارەتی خوێندنی باڵا بەشێکمان بۆ بکەنەوە ئەڵێ بێ زەحمەت ئەمە بازاری کاری هەیە کۆمەڵگا پێویستی پێیەتی ئێمەش ئەبێ بڵێین بەڵێ لە فڵان خاڵە فیسار خاڵە کۆمەڵگا پێویستی بەم بازاڕی ئەم بەشە هەیە بۆی دواتر کە خوێندکار دەرچوو شەرت نییە لە حکوومەت لە کەرتی تایبەتە دکتۆرە یانی وەڵامەکانم بە ڕوونی وەرگرت ئەم ڕوئیایە کە بەڕێز باسی دەکەیت سیستمی مەنهەجی زانکۆیی ئێمە دەتوانێت لە ئاستێکدا لە ئاستێکدا بتوانێت کە کادری مختص بە پێی پێویستی کۆمەڵگە بەرهەم بێنێت یعنی لە ئێستادا ئەم ئەم سیستمە پێویستی بە نوێگەری بە گۆڕانکاری نییە یعنی ئێوە لێی ڕازین بۆ خۆتان؟ خۆتان ئەزان ژیان بە بەردەوامی لە گۆڕانایە، کۆمەڵگاکان بە بەردەوامی لە گۆڕاندان، هیچ شتێک بە گۆمێکی مانگ ئەگەر ئەو گۆمە مانگە وەکو خۆی بمێنێتەوە بۆگە نەکات و ئەبێ ئیتر تەواو ئاوەکەی چۆنەڵێی هیچ سوودێکی نابێت، کۆمەڵگاش بە بەردەوامی لە گۆڕانکایە، سیستمی خوێندن بە بەردەوامی لە گۆڕاندایە، ئەو گۆڕانکاریانە بەپێی گیانی سەردەم ئەبێ بگونجێنرێن، هەر کاتێک ئەگەر وەکو کۆنەکە بێت ناکرێ هەڵبەتە ئێمە وەکو زانکۆی هەڵەبجە ئەمساڵ خوێندنمان هەمووی کردووە بە بۆڵۆنیا سیستم لەم سیستمەیە خوێندکار چەقی ناوەندەکەیە واتە خوێندکار خۆیەتی کە ئیتر چۆن مامەڵە لەگەڵ پرۆسەکەیەکە وەکو جاران نییە مامۆستا هەر ڕێزم هەیە تەبعەن ئێمە هەموو مامۆستای خۆمان بوون هەموو بەڵام بۆ ئەو سەردەمەی خۆیان ئاوا خواستوێتی بۆ ئێستا سەردەم سەردەمێکی ترە خوێندکار خۆی ئەبێت چەقی گۆڕانکاریەکان بێت چەقی ناوەندەکە بێت ئەو چەقە بێت کە بتوانێت لە دوا ڕۆژە خۆی خۆی دروستکە کەسی تر پاڵنەری نەبێت. سیستمی پۆڵۆنیایی کە بەڕێزت ئاماژەی پێ دەکەیت کە پەیڕەو دەکرێت لەگەڵ واقعی باوی کۆمەڵگەی ئێمە دەگونجێت قوتابی ئێمە توانای وەرگرتنی ئەم سیستەمەی وەکو خۆی هەیە؟ زۆر زۆر باشە گونجێ خوێندکار تەنانەت ئێمە باگ چۆنەڵی feedback مان وەرگرتوێتەوە ئەمەنەی ئەمەی پێ خۆشترە ئەوەی تر چۆنەڵی هەستەکە ئەو کاتی کە بۆ خوێندنەکەی تر خوێندوێتی سوودێکی وای وەرنەگرتووە چونکە ئەمە تەنها ئەوە نییە بخوێنێ لەگەڵ یا پراکتیکەکە لە ڕگەڵ یا ئەچێ بۆ شوێنان لەگەڵ یا کۆمەڵێک assignment و تێستی وای هەیە خوێندکاری خۆی بەدوایە ئەڕوات وەکو جاران نییە ئێمە هەموو مامۆستاکانی پێشتر هەموو ڕێزیان لەسەر سەرمانە پرۆسەی خوێندن جاران پڕۆگرامێک بوو ئێستا پڕۆگرامێکی ترە وەک وتم بە پێی سەردەم گۆڕانکاریەکان تۆ ئەبێ لەگەڵ گیانی سەردەما بی ئەگەر هەر وەکو خۆت بمێنی تۆ یعنی هیچ نەکردووە دکتۆر بە ئەم هیچ. سیستمە لە زانکۆ ئەهلیەکانیش هەمان سیستەمە یان جیاوازە بۆ منە پرسیار کراوە بۆی کە خوێندن لە زانکۆیەکی ئەهلی چ جیاوازیەکی هەیە لەگەڵ زانکۆیەکی حکومی بۆ زیاتر یعنی زانکۆ ئەهلیەکان وا وا وێنەی دەکرێت کە گرنگی زیاتر بە مەنهەج، بە قوتابی، بە توانای ئاستی زانستی قوتابی بات، ئەم ئەمە لە کوێوە دروست بووە؟ پێم وایە ئەمە چۆنەڵێی ئەم وێنا دروست ئەم وێنای کە دروست بووە ئەمە واقعی حاڵ نییە، واقعەکە نییە کە هەیە. ناڵێین ئەوان هەمووی 100% بەو جۆرەیە، ناڵێین لەملاش هەمووی 100% بەم جۆرەیە. لە هەردوولا کۆمەڵێک چۆنەڵێی خاڵ هەیە negative ە، کۆمەڵێک خاڵیش هەیە positive ە، لەبەرئەوە ئەم بابەتە ڕێژەییە بەو جۆرە نییە کە لە واقیعا هەیە، لە حاڵا بەو جۆرە نییە، هەردوولا چاکی هەیە و negative ی هەیە و positive یشی هەیە. باشە ئەو سیستمەی کە وەکو مەنهەجی خوێندنی زانکۆیی هەم پرسیارەکە دووبارە دەکەمەوە لە زانکۆکانی ئێمە پەیڕەو دەکرێت زیاتر لە چی وڵاتێکەوە نزیکە یانی؟ لە چ وڵاتێکەوە نزیکە وەڵاهی لە بەپێی گیانی سەردەمە هەموو وڵاتان ئێستا یەک جۆر سیستم بەکارئەهێنن ئەوە نییە بڵێ فڵان وڵات وایە و فیسار وا چونکە ئێمە خوێندنی باڵاین ئێمە خوێندنی ئەوە نین لە ئاستەکانی ترا بە هەموو حاڵەتەکان هەوڵمان ناوە چەندین خولی جیاواز کراوەتەوە بۆ ئەوانەی کە لە وەزارەتی خوێندنی باڵان بۆی بڕۆنە دەرەوە کە هاتوونەتەوە بێگومان ئەو بەرنامانە هەمووی هاتوونەتەوە وەکو بۆڵۆنیا ئێمە خەڵکانێکمان هەیە چوون بۆ دەرەوە هات لەوێ چۆن ئەڵێی دەوراتیان وەرگرتووە پرۆگرامەکانیان وەرگرتووە بە پێی بەڵام گونجاندوومانە ئێمە تەواو نەهاتوین بۆ نمونە سیستمی سوید یا بەریتانیا یا ئەڵمانیا تەواو بڵین لەگەڵ کوردیا بیگونجێنین لەگەڵ ئەمەی کە لێرە هەیە بەڵکو دەردی خۆیان ئەڵێن زۆر جارەوانەی پرۆسەکە بەڕێوە مشکی و جامانەمان کردوێتە سەری. گونجانومانە لەگەڵ واقعی حاڵی هەرێمی کوردستاندا. باشە دکتۆر ئەمە وەکو ڕوئیا و بەرنامەی زیاتر خوێندنی باڵا کە ئەم سیستمانە پەیڕەو دەکرێت وەکو ئەوی مەهاباد خان کە وەکو سەرۆکی نوێی زانکۆی هەڵەبجە دەست بەکار بووە ئەو ڕوئیای چییە بۆ پێشخستنی زانکۆکەی بۆ نمە دەیەوێت لە کوێوە دەست پێ بکات بۆ ئەوی کە زانکۆی هەڵەبجە لەو ئاستەی کە تێیدا بۆ بباتە ئاستێکی باشتر ئەمە لە کوێوە دەبێت چۆن دەبێت؟ ئێمە هەر پار کە دەستبەکار بووین تەبعەن کۆنگرەی ڕۆژنامەوانیمان کرد خاڵی سەرەکی ئێمە ئەوە بوو کە زانکۆ کارێک بکەین لە ڕووی ranking ەوە بچێتە ئاستێکی باشتر لەوەی کە پێشتر هەبووە لە ڕووی ranking ەوە ئەمەش بەچی ئەبێت یەکەم بە نێودەوڵەتیکردنی زانکۆی هەڵەبجە ئەبێ خاڵێکی تر بەرزکردنەوەی ئاستی زانستی خوێندکاران و مامۆستایان ئەبێ ئەویش بەو بەرنامانەی کە هەمانە ئێمە ئەمساڵ ئەم هاوینە کە خەڵک لە کەرەنتینە بۆ زۆر جار لە ماڵەوە بووە ئێمە سەرجەم مامۆستاکانمان سێ چوار خولمان پێبینیون ئەمانە هەمووی لە پێناو بەرزکردنەوەی ئاستی زانستی مامۆستایانە ناڵین خۆیان ئاستیان باش نییە بەڵام بۆی لەگەڵ گیانی سەردەما بگونجێن ئەمانەی ئەم پڕۆگرامانەی کە ئێستا جێبەجێکرێن خۆ تۆ ناتوانی لە شەو و ڕۆژێکا بڵێی بڕۆ جێبەجێی کە ئەبێ خولی پێ ببینی کەواتە ئامانجی ئێمە بەرزکردنەوەی ئاستی زانستی زانکۆ بووە لە خاڵی ئەوەی کە گرنگیمان پێیاوە بە نێودەوڵەتی کردنی زانکۆ بووە گرنگیدان بە پڕۆژە وەستاوەکانی کە زانکۆی هەڵەبجە بەداخەوە تا ئێستا بەشێکیشیان وەستاون ئەم بارودۆخە قەیرانە ئابووری و تەندروستیی کەوتە هەرێمی دکتۆرە من بە کوردستانەوە وای لێ دیاریکراوی کردین کە ئێستا باشە بەشێک لە پڕۆژەکانمان بوەستێ ئەمەش کارەکاتە سەر ranking مان چونکە یەکێک لە خاڵەکانی ranking ئەڵێ ئەبێ ژینگەی زانکۆ تەواو گونجاو بێ بۆ خوێندکار حەتمەن. ئێ گونجان بە بینای باشە بێ بە سەوزایی زۆرە بێ بەوە ئەبێ هۆڵەکانیان تەواو پێداویستیەکانیان پێم وابێ شوێنی مانەوەی قوتابیانیش هەر بۆ خۆی مەرجێکی دیکەیە لە پاڵانی دیکەدا. بەڵێ بەڵێ بەشە ناوخۆییەکان ئێستا لێتان ناشارینەوە یەکێک لە کێشەکانمان ئەوەیە کە ئێمە دوو پرۆژەیەکمان هەیە بەشی ناوخۆیی لەگەڵ سەنتەری توێژینەوە لە سەتانەوەتی تەواو بووە ئەم پرۆژانەمان تەنها لە سەتا دەی ماوە ئەویش پترۆ دۆلارە و یعنی پارەکەشی بۆ تەرخان کراوە بەڵام لەبەرەوەی کە بڕیارێک پێشتر بە جۆرێکە بووە ئێستا وەستاوە هیوادارین بتوانین ئەم دکتۆرە من پرۆژانەمان دەرفەتی بکرێتەوە تەواوت ئیش. ئەدەم وەکو داواکاریەکانی خۆتان بەڵێ. وەکو زانکۆی هەڵەبجە بەڵام پێشەوە لەسەر ئاستی ranking ی زانکۆ دەمەوێت بوەستم بەڵێ. لەو ڕیزبەندەی کە لە ساڵی ڕابردوو کرا بۆ بەڵێ. ranking ی زانکۆکان هەڵەبجە لە گروپی چەنە مابوو لێی ڕازی بوون؟ وەڵایی نەوەڵا خراپ بوو بەداخەوە زۆر خراپ بوو بەڵام ئیترەوە هی پێشتر بووە و هەڵبەتە بارودۆخێکی خراپ هەبووە بۆیە ئەو زانکۆیەش بەو جۆرە بووە لە هەموو ڕووەکانەوە لەوانەیە تەنها لایەنێک بەرپرس نەبێ من هەموو جارێک ئەڵێم ئەڵێم تەنها وەزارەتی خوێندنی باڵا بەرپرس نییە لە ئاستی زانکۆکان، سەرجەم وەزارەتەکان بەیەکەوە گرێبەستراون، دارایی، تەندروستی، کشتوکاڵ، هەموویان بەیەکەوە ئەبێ هەماهەنگ بن بۆ بەرەوپێشبردنی زانکۆ، من ئەگەر پارەم نەبێ دارایی هاوکاریم نەکا چۆن لە ڕووی داراییەوە بتوانم پێشکەوم، خۆتان ئەزان واقعێکیش هەیە ئیش بە پارە ئەکرێ. باشە دکتۆرە بەڵێ. لایەنی کارگێڕی و دارایی زانکۆکان تا چەند گرنگە سەربەخۆ بێت بۆ ئەوەی ئێوە دەستکراوە بن بۆ پرۆژانەی کە دەتانەوێت ئەنجامی بەن یەعنی یاسایەک هەیە بۆ ئەوەی کە ئێوە چۆن ئەڵێی سەرپشک کا لەوەی کە ئەو پارەی کە لە ئەنجامی زانکۆ لە ئەنجامی خوێندنی زانکۆیی وەری دەگرن دووبارە بەکاری بێنەوە بۆ پێشخستنی زانکۆکەتان؟ ساڵان هەبووە ئەم ساڵیش ئێمە پێشتر تا یەکی نۆیان یاینێ ئێستش تا یەکی دوانزە ئەو دەسەڵاتیان یاینێتێ بەڵام ئەوتان بیر نەچێت داهاتی زانکۆی هەڵەبجە زۆر زۆر کەمە بەشی تەنانەت ئەوە ناکا ئێمە مووچەی فەرمانبەرەکانی کە ئێواران دەوامەکەن بیاندەینەوە بەشی ئەوان ناکا واتە بەشی پڕۆژە ناکا ئێمە ئەو داهاتەی کە هەمانە ئێمە بە سوپاسەوە زانکۆی سلێمانی لە ماوەی پێشترا پڕۆژەیەک لە پڕۆژەکانی گرتە ئەستۆی خۆی و ئێستا بۆمان جێبەجێەکە چونکە ئەوان تا حدێک داهاتیان زۆرترە زانکۆ گەورەکانن و جێگیریش بوون ئەوان ئێمە نۆبەرەین هێشتا زۆر زۆرمان ئەوێ بۆ ئەوەی ئەبێ حکوومەت لەمەیە چۆنەڵی. پاڵپشتمان بێ هاوکارمان بێ تایبەتمەندی بدرێ بە زانکۆی هەڵەبجە لێدوانێکی بە بەڕێزت هەڵەبجە. دەکەم بە پرسیار لە دەڵێی دەبێ حکومەتی هەرێم تایبەتمەندی تایبەت بە زانکۆی هەڵەبجە بات مەبەست لەم بۆچوونە چییە؟ وەک وتمان هەڵەبجە وەک پارێزگا تازە پارێزگایەکە پارێزگایەکی نوێیە واتە سەرجەم جومگەکانی پێویستە سەر لە نوێ بنیات بنرێتەوە سەرجەم بەڕێوەبەرایەتیەکانی سەرجەم ئەو دامەزراوانەی کە لە هەر شارێکی ترا هەیە ئەبێ لە هەڵەبجەشا بە هەمان شێوە بێ خاڵێکی تر ئەوەیە کە هەڵەبجە خۆمان ئەزانین تەنها هی هەڵەبجەییەکان نییە، تەنها هی هەرێمی کوردستان نییە، تەنها هی عێراقیش نییە، هی هەموو مرۆڤایەتییە. کەواتە هەموو مرۆڤایەتی بە کۆی گشتی ئەبێ چاوێکیان لە هەڵەبجە بێ بۆ ئەوەی کە هەڵەبجە ئەو نازەی کە هەیەتی بۆی بگەڕێتەوە. ئەبێ نازێکی جیاواز بیرێ بە هەڵەبجە و لە ناویشیا خۆتان ئەزانن زانکۆ چاوی هەر کۆمەڵگەیەکە. لە ناویشیا ئەبێ زانکۆ گرنگی تایبەتی پێ ئەم بدرێ. داواکاریانەی سەرۆکی زانکۆی هەڵەبجە کراوە بە نووسراو بەڵێ. ئاراستەی هیچ لایەنێکتان کردووە؟ بەڵێ ئێمە کێشەی سەرەکیمان لە زانکۆی هەڵەبجە یەکەم نەبوونی مامۆستایە، ستافی تەواوە لە مامۆستایە، ئێمە داوامان لە وەزارەتی تەربیە کردووە، لە وەزارەتەکانی تر کردووە هەتا ئەتوانن ئەو پسپۆڕیانەی کە ئێمە ئەمانەوێ بیگوێزنەوە بۆمان بۆ زانکۆی هەڵەبجە، چونکە دکتۆرایەک کە لە وەزارەتێکی ترە وەکو توێژینەوە ئەو سوودی لێ نابینێ بەس من سوودی لێ وەرەگیر ئەگرم وەکو بۆ ranking ئەمە بۆ من زۆر زۆر گرنگە وەزارەتەکانی تر هەقە لەم لەم ڕوانگەیەوە سەیری زانکۆی هەڵەبجە بکەن ستافمان پڕۆژەکانمان لە ڕووی کارگێڕیەوە لە ڕووی داراییەوە ئەبێ بە تەواوەتی هاوکاری ئەم زانکۆیە بکرێ بۆی ئێمەش هیچ نەبێ بتوانین ئەها لەگەڵ لە کۆمەڵگایا بڵێین ئەمە زانکۆکەی دکتۆر ئێوەیە. هەماهەنگی و contact ی بەینی زانکۆکان دەتوانێت بەشێک لە کێشەکانی زانکۆی هەڵەبجە چارەسەر کات بەتایبەتی لە گواستنەوەی مامۆستا ڕەنگە ئەم بابەتە بابەتێکی ڕۆتینی ئیداری بێ پەیوەندی بە حکومەتی هەرێم و خوێندنی باڵاوە نەبێت. زۆر پەیوەندی هەیە کاکە گیان ئەزانی بۆ پەیوەندی هەیە پەیوەندی چونکە بەڵێ. لە زانکۆی لە هەڵەبجە شاری هەڵەبجە شوێنێک نییە تایبەت بێ بە مامۆستایان بۆیان دروست کرابێ خەڵک هان بدرێ بێت لە هەڵەبجە بمێنێتەوە نەچێتە شوێنێکی تر هاتوچۆ کردنی مامۆستا بە سەیارە و بە ئۆتۆمبێل تەنانەت مافی ئەوەش نی حکوومەت نەی بۆی نەهێشتوینەتەوە کە چۆنەڵی خەرجی ئەمەیان بۆ بکەین ئەمەش کێشەی گەورەی هەیە کەواتە حکوومەت لەمەیە ئەتوانێ هاوکار بێ هیچ شوقە بۆ مامۆستایان زەوی بۆ مامۆستایان کرێی هاتوچۆ بۆ مامۆستایان خەرج بکرێ ئەمانە پەیوەندی بە حکوومەتەوە هەیە بەڵام بە خۆشحاڵیەوە ئەتوانم بڵێم زانکۆکان هەماهەنگن لەگەڵمانە هەر لە دهۆک، لە زاخۆ، لە سلەیمانی، لە کۆیە، لە گەرمیان، لە چەرموو، ئێمە پەیوەندییەکی زۆر زۆر باشمان هەیە لەگەڵ یەکترا، بەڵام هەنێ جار ئەم پەیوەندییانە چۆنەڵێی کێشەکانمان وەزارەتی دارایی ئاوا قفڵی کردووین، بەداخەوە هەنێ جار ڕێنماییەکان بە جۆرێک قفڵمانەکەن ئیتر ناتوانین هیچ دەستمان بە هیچا بگات. باشە دکتۆرە هەر لەسەر بابەتی ranking ی زانکۆکان پرسیاری دیکەم دەبێت گرنگترین ئەو مەرجانە چییە کە دەبێت لە زانکۆیەکدا هەبێت بۆ ئەوەی کە لە ڕیزبەندیەکەدا پلەیەکی باش وەربگرێت؟ خاڵی یەکەم توێژینەوەیە توێژینەوە لە ساسی پێنجی لەسەرە باشە ئەمە خاڵێکە لە خاڵەکان وەکو وتم ژینگەی زانکۆی یەکێکی ترە لە خاڵەکان کۆنفرانس و workshop من ئوتێلێک نەبێت لە هەڵەبجەیە کۆنفرانس بکەم و خەڵک بمێنێتەوە تایە ئەی ئەم کۆنفرانس چۆن بکەم workshop زۆر زۆر گرنگە کۆنفرانس زۆر گرنگە چوونە دەرەوەی مامۆستا بۆ پەیوەندی ڕێکخراوەکان و لەگەڵ وڵاتانی دەرەوە و هاتنی مامۆستای دەریشەوە وڵاتان بۆ ناو زانکۆی هەڵەبجە من دوو ساڵە داوای دوو مامۆستای ئێرانیەکەم بە عەقد بۆم تەعین کەن ئێستش نووسراوەکان موافقەتیان بۆ نەکردووم ئێ من چۆن ئەمەش یەکێکە لە خاڵەکان کە تۆ مامۆستای دەرەوەت هەبوو یەکێکە لە خاڵەکانی ranking و هاتوچۆکردنی مامۆستا خوێندکار گۆڕینەوەی خوێندکاری من بۆ نمونە لەگەڵ بەریتانیا لەگەڵ سوید لەگەڵ وڵاتێکی ترە ئەمانە بەداخەوە یعنی ڕێگەمان بارە دارایەکە دیسانەوە دەستی گرتوین تۆ هەر خوێندکارێکە نێری کولفەی هەیە باری ئابووری هەیە. دکتۆرە توێژینەوەی قوتابیان ئەوەی کە لە ئاخر ساڵی خوێندنی کە پێشکەشی بەشەکەی دەکات ئەمە چ پەیوەندیکی بەم بابەتەوە یعنی هەر من ئەمە دەکەم دەرفەتی ئەوە دەکەم بە پرسیارێکی دیکە بۆ نمونە ئەم بابەتی بەحسی تەخەڕوجە ینی بۆ ساڵانە بێشومار دەکرێت و هیچ سوودێکی لێ نابینرێت وەکو باس دەکرێت ینی کاتی ئەوە نهاتووە کە جۆرێک لە گۆڕانکاری تێدا بکرێت یان لایەنی کەم ئەم ئەم بەحسی تەخەڕوجە بۆ نەیتوانیوە گۆڕانکاری دروست بکات یعنی ئێمە ئەمساڵ پلانمان جیاوازە بۆ بەحسی تەخەڕوج چونکە ئێمە سەنتەرێک بەتەماین ئێستا بەرنامەیەکمان لەبەر دەستایە بە تایبەتی بۆ هەڵەبجە وەکو سەنتەری جینۆساید خوێندکارەکانمان هەر یەکە بە پێی پسپۆڕی خۆی تەرخان کەین بەحسی تەخەڕوجیان لەسەر ئەو بابەتە بێت و بتوانین document کۆکەنەوە. دیکۆمێنت کۆکەنەوە لەسەر هەڵەبجە لە ڕووی کۆمەڵایەتیەوە لە ڕووی شارستانیەتەوە ئەو هەموو شاعیرە لە ناو هەڵەبجەیە هەبوو ئەو هەموو خەڵکە لە ناو هەڵەبجەیە ئێمە خاوەنی عادیلە خانمین خاوەنی کۆمەڵی خەڵکین ئەم دیکۆمێنتانە کۆکرێنەوە لەو سەنتەرەیە کە ئەمانەوێ ئاکتیڤی کەین چالاکی کەین بەحسەکانیان هەتا لێشتان ناشارینەوە ئەمانەوێ بەحسی ئەمساڵی خوێندکاران وەکو کۆنفرانسێکی لێ بکەین هەڵبەتە بۆ هەمووی نا بەڵام ئەگەر بۆ یەک دوو بەشی ژەمە جێبەجێ بکەین بۆ ئێمە دەستکەوتە. باشە دکتۆر لەسەر دەرماڵەی قوتابیان هەرچەند بابەتەکە زۆر پەیوەندی لانێ بە بەڕێزتەوە نەبێ بەڵام پرسیار کراوە ناچارم وەڵامی بۆ وەربگرم ئەم دەرماڵەیە لە ئێستادا باس کراوە کە لە داهاتوویەکی نزیکدا لەم ساڵدا کە قەیرانی دارایی باش بوو بگەڕێتەوە بۆ قوتابیان بە حوکمی ئەو بارودۆخە خراپەی کە ئێستا هەیە قوتابی ڕەنگە لە هەر کاتێکی دیکە پێویستی بەم بڕە هاوکاریە هەبێت. بە دڵنیاییەوە خوێندکار و قوتابی زۆر زۆر پێویستیان بەم پارەیە هەیە، بە تایبەتی ئەوانەی کە لە دوورە شوێنە دوورە دەستەکانەوە هەن لەوانەیە 20 سی هەزاریان نەبێ پارەی هاتوچۆیان هاتوچۆکەی پێ بەن بۆیە زۆر گرنگە کە حکوومەتی هەرێم وەزارەتی دارایی گرنگی بە بابەتە با چونکە وەک وتم خوێندکار هەمیشە چەقی گۆڕانکاریەکان تا ئێمە گرنگی بەوان بدەین ئەوانیش دوای بەری ڕەنجی ئەوان چۆنەڵی ئەخۆینەوە بەڵام ئێمە دا وەکو خۆمان لە وەزارەت داوامان کردووە، بەڵام ئایا ئەگەڕێتەوە یان ناگەڕێتەوە خۆتان حاڵی مووچەی خەڵکی تری ئاسایی ئەزانن چۆنە ئێستا بە بۆنەی ئەو بارودۆخە ئابووریەی کە هاتووتە پێشەوە هیوادارین بارودۆخەکە بگەڕێتەوە ئاستی ئاستێک کە ئیتر خەڵک هیلاک بووە ماندوو بووە تەواو یانی جاری وا هەیە ئەڵێی تا کەی ئەم خەڵکە بەم جۆرە بۆ بێت. بابەتی دەرماڵەی قوتابیان هیچ وەڵامێک وەرگیراوە بە باش بە خراپ؟ تا ئێستا هیچ وەڵامێکمان وەرنەگرتووە و ڕێکخراوە خوێندکاری و قوتابییەکان خۆشیان زیاتر بەدواداچوون بۆ ئەم بابەتانە ئەکەن، بەڵام ئێمە وەک خۆمان کە پرسیارمان کردووە تا ئێستا هیچ وەڵامێکی ئەومان وەرنەگرتووە. من یەک خولەکی کۆتایی بەرنامەکە دەکەم بە دەرفەت بۆ جەنابت کە چ داواکارییەکت لە خوێندنی باڵا و حکومەتی هەرێم هەیە بۆ گەشەپێدانی زانکۆی هەڵەبجە؟ بە گشتی ئێمە پێویستمان بە ستافی مامۆستایان هەیە کە لە وەزارەتەکانی تر و لە شوێنە یان بۆمان دامەزرێنن بە عەقد یان بۆمان بگوێزنەوە بە گواستنەوە. دووەم ژینگەیەکی وا بۆ هەڵەبجە و زانکۆی هەڵەبجە دروست ببێ کە خەڵک هان بدرێ تەنانەت لە شوێنی زۆر دوورەوە بڵێن ئێمە ئەچین لە زانکۆی هەڵەبجە دەرس ئەڵێینەوە وانە ئەڵێینەوە شوێنی دانیشتنیان شوێنی حەوانەوەیان زەوی بدرێت چۆنەڵی پارەی هاتوچۆیان بۆ سەرف بکرێت تایبەتمەندی ئەبێ بیرێ بە پارێزگای هەڵەبجە لەم ڕوانگەی چکە زانکۆی هەڵەبجە و هەڵەبجە زۆر زۆر لە سەرەتاین پێویستمان بەم جۆرە هاوکار و پرۆژەکانیشمان پێویستەکە وەزارەتی دارایی دیسانەوە تایبەتمەندی با بە زانکۆی هەڵەبجە پرۆژەکانمان زوو تەواو بێت و بۆی کێشەی خوێندکاران و بەشی ناوخۆییمان نەمێنێ و کێشەی ئەو مامۆستایانەشمان نەمێنێ کە شوێنی حەوانەوەیان نییە چونکە ئەویش پرۆژەیەکە بە نیوە ناچڵی بەجێهێڵراوە. دکتۆر ڕەنگە بەشێکی ئەم گرفتانەش پەیوەندی بە چەپەکی و شوێنی جوگرافی هەڵەبجەوە هەبێت. بێگومان بێگومان. بۆیە کە ناوچەیەکی ڕەنگە تۆزێک دابڕاو بێت لە ڕاستە. سەنتەری شارەکان. ئەوەش زۆر زۆر ڕاستە چونکە وەکو شوێن وەکو ناوچەی جوغرافی سەنتەر نییە یانی ئەبێ بە تایبەتی بێی بۆ هەڵەبجە شوێنێک نییە سەرەڕێی هەموو شوێنێک بێ ئەمەش خاڵێ هەرچەنە ئێستا ڕێگاکە وەکو جاران نییە بە خۆشحاڵیەوە ڕێگاکە ئاسانتر بووە لە چاو جارانە من لە سلێمانیەوە بە 45 50 دەقە تۆ گەیتە هەڵەبجە بەڵام کە گەیشتیتە هەڵەبجە ئەگەر شوێنی مانەوەی نەبێ خەڵک ئوتێلێک نەبێ شوێنێکی حەوانەوە نەبێ بچیتە دەرەوە لەگەڵ دوو برادەرا دوو ڕەفیقا چونکە ئاڵوگۆڕی بیروڕاکانە بکەی لەوانەیە تۆ ئیتر زوو هیلاک بیت و نەتوانی بەردەوام بی لەسەر ئەو ئیشەی کە ئەیکەی ئێمە ئەرکی خۆمان ئەرکی خۆمان تا ئەوەنەی بتوانین جێبەجێکەین و هیوادارین دام و دەزگاکانیش سەرجەمیان هاوکارمان بن و لەگەڵمان بن و بتوانین بە ڕێچکەیەکی باشا بڕۆین. زۆر سپاس بۆ دکتۆر مەهاباد کامیل عەبدوڵا سەرۆکی زانکۆی هەڵەبجە سپاس بۆ ئەم دەرفەتە ماندوومان کردی. سپاس بۆ ئێوەش دەست خۆش. بینەرانی بەڕێز و خۆشەویست تا تەوەرێکی دیکە و بەرنامەیەکی دیکە بە هیوای تەندروستییەکی باش بۆ هەموو لایەک.